بەناوی خوای گەورە و میهرەبان بینەرانی خۆشەویستی کەناڵی ئاسمانی پەیام جوانترین سڵاوتان لەبێت. خۆم زۆر بە خۆشحاڵە زانم کە لە بەرنامەیەکی تری ژیان بە ئەندازە بە ئێوەی خۆشەویستە گەمەوە. بەڕێزان، هەوڵە دەین لە بەرنامەی ئەم جارەماندا باسێک لە بەشێکی زۆر گرنگ و هەستیار بکەین لە نەخۆشخانەکان، ئەویش بەشی ICU واتە چاودێری ورد. هەوڵە دەین باسێکی ئەم بابەتە لە ڕووی پزیشکی و ئەندازەییەوە بۆی خۆشەویست بکەین. بینەرمانن. شێوەیەکی گشتی ئەو نەخۆشخانەی کە لە بەشی چاودێری وردا ئاغڵبن، ئەتوانین بڵێن بە ڕێژەیەکی زۆر دکتۆری عینایە مراکەزە یان دکتۆری تەقدیر کە ڕاهێنانی لە بەشی چاودێری ورد کرد دەبێت زیاتر ئەو قەراری لەسەرەیە، و ئەمیش زیاتر بە هەماهەنگیە بێ لەگەڵ ئەو دکتۆرەی کە لێ پرسراوە لە نەخۆشەکە، عادەتەن لەگەڵ دکتۆری باڵتنیەکان یا دکتۆری جەراحەکان کە ئیستیشارە بە ئێمەکەن، نەخۆشەکان کە وەزیان تێکەچیان، نەخۆشانەی کە تووشی حادیسە هەبن ئیستیشارە بە دکتۆری تەقدیرەکەن یان ئەو دکتۆرانەی کە لە بەشی عینایە مراکەزە بەتابەت ئیشەکەن، پیانەوترێ دکتۆری ئینتێنسڤست، ئەوان قەراری نیهایی لەسەر ئەوەیەن کە نەخۆشەکە پێویستی بە عینایە مراکەزەیە یا پێویستی پێی نیە. و بە شێوەیەکی گشتی ئەو نەخۆشانەی کە لە عینایە مراکەزەدا غەڵەبن، ئەو نەخۆشانەن کە باری هۆشیان، ڕێژەی هۆشداریان داهەڵبەزێت، ناتوانن کۆنتڕۆڵی ڕێڕەوی هەناسا یا ڕێڕەوی خواردنیان بکەن، یان ئەو نەخۆشانەن کە مراقەبەکردن و چاودێریکردنیان لە قاوەش تۆزێک قورس ئەبێ، پێویستیان بە مراقەبەیەکی زیاتر و بە خزمەتکردنێکی زیاترە بێ. و هەنێن لەو نەخۆشانەش ئەو نەخۆشانەن کە پێویستیان بە کۆمەڵێک دەرمانە بۆ ڕاگرتنی زەخت و باری تەندروستی نەخۆشەکە. دکتۆری مخەدیر کە ئەچێتە سەر نەخۆشەکە بە ئیستیشارە و بە قسەکردن لەگەڵ دکتۆرەکەی خۆی و خەسەنگاندنی باری گشتی نەخۆشەکە و کۆمەڵێک سکۆر هەیە، کۆمەڵێک نقطە هەیە، ئەگەر زۆربەی خاڵەکانی تیابێ کە ئەو نەخۆشە لە عینایە مراکەزە داغڵەبێ، قەراری داغڵبوونی نەخۆشەکە لە عینایە مراکەزە. کاک مەریوان، حەزەکەم باز لە جۆرەکانی ICU بکەین لە نەخۆشخانەکان. بەڵێ، یەکەی چاودێری ورد وەحدەت العەنایە المراکەزە ئینتێنسیڤ کەیر یونیت کە کورتکراوی ICU-ە، بەشێکی گرنگی نەخۆشخانەکانە. ئەم بەشە بۆ ئەو نەخۆشانەیە کە بێ ئاگان کە بەهۆی کارەساتێک و ڕووداوێکەوە ئاگاداریان نەماوە، زیندە چالاکیەکانی باش بەڕێوە ناچن، لەبەرەوە بێت لە شوێنێکی ئاوا چاودێری وردیان بۆ بکرێ. وەکو خۆی لە ناوەکەی دیارە چاودێریشی ورد لەلایەن کارمەندان و پزیشکانی تایبەتەوە بۆیان دەکرێت. ئەم بەشە بە پێی گەورە بچووکی نەخۆشخانەکان هەڵبەتە گەورە بچووکی هەیە، مەسەلەن لە دوو بێدەوە 4-8-12 زیاتر، و گرنگترین بەشە لە نەخۆشخانە کە پەیوەندی ڕاستەوخۆی بە چەند شوێنێکەوە هەیە. یەکێ لەوانە نەشتەرگەری، کە لە دوای نەشتەرگەری ئەو نەخۆشانی کە بە ئاگا نایەنەوە دەبێت لەم شوێنە چاودێری وردیان بۆ بکرێ هەتا تەندروستیان بەرەو باشی دەڕوات. ئەم بەشە وەکوتم زۆر گرنگە کە پاکوتەمیز بێت، کە پاکش بێت، دیواری زەویەکەی، سەقفی هەواسازیەکەی ئەبێ زۆر زۆر تایبەت بێت. لەبەرەوە لە کاتی دیزینکردنی هەر شوێنێکی ئاوا ئەبێ زۆر لە ڕێنمایەکان و مەرجەکانی تایبەت بەم شوێنە لەبەرچاو بگیرێت. ئەم بەشە چەند جۆریشی هەیە بەڕاستیەکەی. بۆ نمونە، یەکەی چاودێری مناڵ بە تایبەتی ئەو مناڵانی کە
تازە لە دایک بوون تازە لە دایک بوون چونکەم پێداویستی تایبەتیان هەیە بۆ چاودێریکردنەکە لەگەڵ ئەوەشا مناڵی سەروتریش کە بڵین زیاتر تەمەنیان زیاترە هەرە بێت جیازی و ئامێری تایبەتیان بۆ دابنرێت جۆرێکی تری بۆ ئەو کەسانی ئەو نەخۆشانی کە دوای نەشتەرگەری قۆز وەکو نەشتەرگەری مێشک و دەمار یاهی دڵ یان هینی ڕووداوێک و کارەساتێک ئاگایان لە خۆیان نەماوە ئەبێ لێرە چاودێری وردیان بۆ بکرێت جۆرێکی تر ئەو جۆرەیە کە ئەو نەخۆشانی کە سوتاون بە دەرەجەیەکی زۆر زۆر خراپ ئەبێت لە شوێنێکی ئاوە چاودێریان بۆ بکرێت ئەمە وەکو جۆرەکانی اینجا بینە سەر پەیوەندی ئەم یەکەیە بە بەشەکانی تری نەخۆشخانەوە وەکو وتم ئەم شوێنە زۆر زۆر گرنگە کە پاکوتەمیز بێت کە ئامێرەکانی ئەو پارچانی کە بەکارێت ئەو ئەدات و ئالاتانی لێرە بەکاربێت ئەبێ هەمیشە پاکش بکرێت لەبەرەوە پەیوەندییەکی ڕاستەوخۆی بە بەشی پاکژیەوە هەیە تاقیم بەشێکی تر بریتێ لە تاقیگە ئەم شوێنە هێند گرنگە بۆ تاقی گە و بۆ پشکنینەکانی نەخۆش ئەبێ بەردەوام پشکنین بۆ ئەم نەخۆشانە بکرێت و ئاگایان لێبێت لەبەرەوە وا باشە زۆر نزیک بێت لە تاقیگەوە یا هیچ نەبێت لە یەکەی چاودێرە گەورەکانە زۆر جار تاقیگەیەکی بچووک لە نزیک ئەم شوێنەدان بێت بەشێکی تر وەکووتمان ئەو نەخۆشانەی کێنێرە لە نەشتەرگەریەوەیان لەبەرەوە بێ نزیک بێت لە نەشتەرگەری یا هاتووچۆکەی ئاسان بێت بەشێکی تری ڕەدها قاوشەکانە ئەگەر ئەو نەخۆشە لێرەوە تەندروستی بەرەو باشی بڕۆی تر ئەبرێت تە قاوش لە قاوش ماوەیەکی کە چاودێریەکرێت و تا بەرەو باشی هەڕوات ئەگومێت من حەزەکەم باز لە سیستەمی کارەبایی ئەم نەخۆشخانە بکەین کە ئێمە ئەمڕۆ بەنیازین بەتەمانین بەرنامەی بکەین لە بەسەر بەشی ئایسیوەکەی ئەمە بزانم سیستەمی کارەبای بەشی ئایسیو چۆنە چۆن ڕێکخراوە تەمان پێشەکی بەخیاتنی جەناب تو وە کەناڵەکەتانەکەم بۆ خەسخانی بەخشین تەمان بەشی ئایسیو یەکێکە لە بەشە گرنگکاری نەخۆشخانەی بەخشین و ماوەیەکە خزمەتی باش بە هاوڵاتیانی ئەم شارە خۆشەویستەکە معلومی بەڕێستە کە ئایسیو بە هۆی گرنگی شوێنەکەی و ئەو نەخۆشانەی کێنەوێ نەخۆشی تایبەتن ئەبێ مڕاعاتیش تایبەت ئەبێ بێت وردتر چاودێری بکەین لە هەموو ڕووەکان هەم لە ڕووە پزیشکیەکەی و هەم لە ڕووە ئەندازەیەکەی ئەندازەیش ئێمە زیاتر کە نەخۆشباسی نەخۆشخانە ئەکەین یا بەشی ئایسیو ەکەین زیاتر لایەنە پزیشکیەکەی بین بەڵام لایەنە هەندەسیەکەی لایەنە ئەندازەیەکەیش بەشێکی گرنگە لە پێکهاتی ئایسیو لە هەموو بەگشتی لە نەخۆشخانەکە بەگشتیە بە تایبەتی لە بەشی ئایسیوە ئێمە لە ئایسیو چەند سێ جۆر کارەبامان هەیە بۆ دابینکردنی کارەبای بەشی ئایسیو و نەخۆشخانە بەگشتی بەگشتی بۆ نەخۆشخانەکە ئێمە کارەبای نیشتیمانیمان هەیە و کارەبای مۆلیدەمان هەیە و بۆ ئایسیو ئێمە سەر ڕای ئەوەی کە جیهازەکان خۆیان UPS-ی تایبەت بەخۆیان هەیە سەر ڕای ئەوەش ئێمە UPS-ی ترمان زیاد کردووە بۆ بەشی ئایسیو لە حاڵتێکە ئەگەر کارەبا یا مۆلیدەکان خەلێک شتێک بێت بۆ ئێمە بتوانین ئەگەر UPS-ی جیهازەکە خۆشی دعمی ئەو نەتوانێت ئەگەر UPS-ی جیهازەکەیش خۆی ئەو کارەبای دابین نەکا یا کاتەکەی تەواو بێ ئێمە UPS-ی ترمان داناوە سێنترەڵ بۆ هەموو بەشەکە کە بۆ مای کاژمێر ئەگەتوانێ جیهازەکانی بەشی ئایسیو کارەبایان بۆ دابینکە ئەمە وکو بەشی کارەبایەکەی سەر ڕای بەشی کارەبایەکەی ئێمە لێرە بەشی کامێرای چاودێریمان هەیە وەکو باسم کرد گرنگی شوێنەکە هەستیاری شوێنەکە وای کردووە کە تۆ ئەم نیزامانیتیش بەکاربێن کامێرای چاودێریمان هەیە نیزامی فایر ئەلارمان هەیە نیزامی گەرمی وستادیمان هەیە بۆ نەخۆشەکان لێرە ئەمە ئەو نیزامانەمان هەیە لە بەشی ئایسیو
کاتی نخوش هر نخوش لعینای مرکزه اچیت درو یا پیوستی به عینای مرکزه نابه او نخوشانن که رژه وشداری انگره توا او نخوشانن که توانای کنترولی کردنی هناسه و ری روی خواردنی هنه او نخوشانن که یعنی بریاردان لسر در کردنی نخوش لعینای مرکزه لسر چند خاله گوسته که سکور و کرایتیرای خوه هیا و یکی اگر لونه نخواهد که رژه هوشی باش بیه هوشی بگره تو، یعنی وعی با چهار دوره که هیچ چهار دوره که بناسی تو بزنی لاتش شوی نگه، نخواهد که لاسر جیاز که باری تندروستی زختی باش بیه، یعنی دلی باش بیه اکسیژنی لشی باش بیه، فحصات کنی هیچ که شی کی تیانه بیه، و سنی پاک بیه توشی جنتی هبات و اوی نبیه، و نخواهد که باشه وی که گشتی پیوستی با چهودیری چر نبیه، امشب دکتری تقدیر دکتری عینای مرکزه قراری نهایی لسر درکنین خوشکایت با قوش تمن آی سی و چاودیری چر اما چندها جوری هی یعنی که مالن آی سی و بگشتی باسه گن با نمونه این آی سی من هی که زیادتر با چاودیری ام نالانه که تازه لدائک تبن او بیا چاودیری کرمنالیو لدائک بیا که کواندامکانی باش گشه نکردو پیویستی با چاودیری اگه مال قوش بلشونی تر بیاد چه به جانی مترسی بیاد لواک بجمره دوام لو گورتر پی آی سی پیدراتیک انتیسف کرونیت معنی یا که لو گورتر تمنی اویش با هوی کشه که دیا توش ربوب و یا سیکانی باج نیا یا به حالتی کیتر اماش دم جوره معنی جوری کتر معنی هی پیتا او دره سی سی و کورانی کرونیت اما بچه او دیری کونده میشه که سوری خوینو او باشانه که بپرسن لم جوره اویش زیاتر ایشکان ایدل ایشکان مقصد پسانی خوین لم به جوره دکره جوری تر معنی پیلن آر سی و رسپاره تری کروند اما پیلن چی چاودیری تنها و هناسه دانکانی شوی هناسه دیگه نخوش کشه بزره چی آیا لکواندامی هناسه دانی آیا تر آیا سیکانی باجنیا ری روی سیکانی باجنیا پیشتر نخوشی که بوا و کور ربو چهارسر نکرده و کوپیویز انتخابات بوی تقدانی کنده میان آسدن لم باشه چهارسر کرده. حالا کم باز لگرینترین او آمریکا نبکیم که لبشی ICU پیویسته هبید. بله. و کوتهم چند جوری شیه. به پی جور کان تنانت قریبالی نخوش کانیش جوازیه. مثلاً با منال جوریک بکاریه، با گور جوریک بکاریه، با سوتایی جوریک بکاریت. لبرو و گرینترین بشی. یعنی پیکاتو آمیلی ام باشه بریتیل دا قریالی نخوش قریالی هی زور تایبتا که چنها جور جولی تیه دایه با نخوشکا و دوشکر کشی یه به زور تایبتی بید با تایبتی با آنی که ماوی هی زور امینه و یعنی آنی که سوتاویه نیه لبرو گرنگترین بشی بریتیل دا قریالی نخوشکا قریالی هی تایبتی و باش دیشلو جروب یک با کاربایش دکات با جولا جورا و جورا کنی جوری که تیری گرینجی ام بشا بدیتیه لمانیتر مانیتری نخوش مانیتری نخوش با کلی را دیبینن باشتر لو جورب یک نوانده مانیتر هست سستمی نواندیه یعنی چند نخوش یک چوار شش هشت ابسره لم جوره که شاشه یکی گوره یه لبردمی کارمندی یه شگره یه یعنی کارمندی که چاودری نخوشکان دکن بای آگان لزینده چالاکیکانی نخوش بید زینده چالاکیکانی نخوش بریتین لچی؟ بریتین لدانی دل سیگنالی دل هناسه دانی پلی گرمی لش رژی اکسیژن لخوینه اما نه لری ام مونیتر و چاودیری ام نخوشه دکات 24 کاجه بو اوی آگاهی شی طوایه نه نخوشه که بید او کتم ام مونیترانه با پی گورو بچوی چی نخوشخانه که اگر چوار بو چوار مونیتر لم سنترال بس یا 6, 8, 12, 16 بو شوه و ام مونیترانه لگل نخوشه که شا مونیتری چی تر هی پیونده به نخوشه که و که همو او زنده چالاکیانه اجازه تو بسر مونیترکه که بردوام لسر مونیترکه و هش زیاو کمیه که بیه لو سیگنال و لو زنده چالاکیانی نخوش ببیگو من ایتر الارم لی عداد باوی کسی برپرس آگادر بیتو بیه بدن نخوشکه و
جوری که تری آمیر کردم شنه دا با کایلت و زور گرنگا بریتی لفنتیلیتر وینتیلیتر آمیریکا بو او نخوشانی هناسیان باش بو نایری او نخوشانی کلم شوینن زور جان هناسیان بو نادری یعنی توانه هناسیان نابی و آمیریک که بیوتر وینتیلیتر آمیری هناسا پیدر با کاریت لنخوشکی بسری اتاکو وضعی باش دبید تأكيد أن خوشانك على بشي عناية أغلب على بشي عناية مركزة بردوام دكتوري خفري لها دكتوري تقدير بيوشكاري وكارمندي خفري لها بس تشوار صادم دكتور وكارمندا مراقبين خوشاكا كان لنزيكا ونخوشاكا بردوام اگر جهاز يك مونيتر يك دو جهاز مونيتر يلا سرنا بيا بردوام مونيتر اكريا مونيترانا همو ريكورد اكريا اما زور جار لعناية كان هر ستاندري عالمي جوايا نال المرافق بيت جورو بلاينا خوشا كان لبرو يوم رافقي كلا دروي يد براسي بوج لي درو كومالك ميكروب كومالك فيروس يال جرتو انا خوشا كبو خوي مناعي كما لجاي وضع خرابه شانسي هو كرني من خوشا زوره لبرو انا خوشا كو قلتم لجاي كوتو خوي كومالك مشكله غورا غوري هي وزور با اساني لو انا من يا خوي بو ميكروبات وش انتابند من بس او زور با اسانی تو شبه و حالتاکی زیادتر قرسکا لوانه اگر نخوشکا قرار بیا روشک لعنای مرکز بمینه تا و باو انتحاباتا باو سردانی کرده نخوشکا لوانه با هفته دو هفته دو بکرد همو جازانی که بس اکره کنه نو بشی آی سیوا بکارنه سرجمان با کاربای شکن تو اماجد با سه سرچاو کرد کاربای نشتیمانی کار مولی جنریتر زایدن یو پی اس اکن باش لحالت چند پیویستی بچن کاربه های ام بشه؟ بشه اگه گشتی؟ ام جیازان زوربه الکترونین اولین کاربه پیویز نیه خود جیاز الکترونین کاربه ایش کمی پیویسته بلا مهمه کاربه خیلی نمره یعنی اصلا ام بون بله ما بس ما بپرسم ببوره پیتا برم جاری و الانه بانون نان خوشخانه هندک بشه به بانون پیویستی بو کاربه های نوید بس بشه آی سی و بشه که زور هستیاره کنه به تناند با چرکش کاربای لیبر احسابات کرا و یعنی بمبست موی جوازی کی لنیوان ام بشو بشی کی تر بون من بشی نخوشی کی اعتیادی سدان کری کی مال مال ام اس خو باسم کری ام جهاز کان خو یعنی پی اس ان تی پی استاندارد خو شرکت ک دروست کرا نیرا همو جهاز یو پی اس خو تی ام بس ما یو پی اس کان تایبت بم بشیان بو خصخانه کی نه بس بو ام بشا یو پی اس خو باسم کری هم ام حوج و جهاز تقریبا نیرا بکاری ام جهاز نه همو یو پی هر جهاز یو پی اس خو لسره کو شریکه سره رای او ام اتون کو بی دکان ما حساب کړو و دوای او چن من کاربه پیوسته بو او جو پی اس کتابت من بو همون جهاز کاربه یکن دانه بو جهازانه که پیوست نسل خوش بر دوام کاربه لنبره دو باره ما سر رای اوش که خوانی پی اس انت یو پی اس تی اضافه من دانه بو بل حالت یا تو یو پی اس خو بو کاتش محدود شګه لان تو مول دکر خلل شته که به ما یو پی اس تی اضافه من دانه که لانی کم ساعت بتوانی تغطیه مون جهاز کم کن اگر من نمی لره باسه کی گریم که نویش بشی اندازه لنه خوش خانه کن راست لوانه توزک لطورکه دور کهینو بز منم گرنگی بشی اندازه من با باس که تا چنه گرنگ بشی اندازه نه خوش خانه کن چکه اما بشی گشتی ابینین که تک ونمون باسی نه خوش خانه کن اکرید تنیا لعنی پزیشکی باس اکرید بس با دلنیایی و لپشتی ام ستافه پزیشکی ستافه کی اندازه ایشه ستافه کی تکنیکی شه بعد از خود من پیم خود رو پرسیار کردم. سعی من بشه اندازه لنا خوشگانه کنم و کسر بازی اونوان.
کە زۆرترین ئیشەکان ئەو ئیشە جگە لە پزیشکیەکان ئەو ئیشانەی کە پەیوەندن بە ئەندازە ئیشی سەرەکین لە نەخۆشخانەکەیە بۆ نمونە تۆ کارەبا بەشی کارەبا بەشی میکانیک ئەم بەشانە بەشی زۆر ئاساسین لە نەخۆشخانەیە چونکە تۆ بەیان دەیان پزیشکی کارامەند هەبێ دەیان کارمەندی کارامەند هەبێ دەیان بەشی جوان و ڕێکوپ پێکرد دەبێ کە تۆ کارەباکەت نەزانی تەختەی کەی کە تۆ خەلەلی کارەبایی هەبوو کە ناتوانین تۆ ئیشەکە وەکو خۆی بە جوانی بەڕێوەی تۆ کە سیستەمی تەبرید و تەکیفەکە هەوا گۆڕکێبێ باش نەبوو بەشیشی ئەساسیە لە نەخۆشخانە خۆ بە ئەندازیار سەرپەرشتیەکە بۆ نمونە تۆ مەسعادەکان ئەو ئاسانسوارانەی کە هەن چیە سەرپەرشتیانەکە ئەمانە ئەمە بەشیشی ئەندازەی خەت نەخۆ بەشیشی گرنگن لە ئەندازەی نەخۆشخانەیە یعنی بەڕاستی ئەگەر تۆ پۆلێنیکەی دوای بەشە پزیشکیەکان بەشە ئەندازیەکانی گرنگترین بەشەکانی پێگاتی نەخۆشخانەکان پێگەین ئەو خەلانێک ئەو گرفتانی کە دروست بن چی حچارە سەیانەکان بەشی ئەندازەی تر بەشی سەیانە بێ یا بەشی مهندیس بێ یا بەشی تەکنیکی بێ ئەوان حل چارەسەری گرفتەکانەکەن جۆری ترمان هەیە پێڵێن HDU ئەم جۆران های دیپێنسی کەروێنێت ئەم جۆران ئەو نەخۆشانەن کە لە مەرحەلەی ئایسیوا دەرچوون یعنی لە مەرحەلەی چاودێری چرا دەرچوون پلەیەک باشترن لە پێشە بنێرێتە قاوش ئەم لەم شوێنەدا دەندرێت چاودێری دەکرێت ئایا ئەم نەخۆشە کە پێویستی بە ئایسیوی نەماوە هەر بۆ ماوەیەکی زۆر پێویستی پێی نییە ئەجا دەبرێتە قاوش ئەم بەشەش بەشێکی گرنگە بەشی ترمان هەیە پێڵێن PICU پیدرات سایکراتیک ئینسنسیڤ کێر یونیت ئەم بەشە چیە بەشی چاودێری چڕی دەرونی پێڵێن تۆ بەس نەخۆشمان هەیە کێشەی نییە کۆندامە گرنگان بەس چیە مێنتەڵی یعنی بە شێوەیەکی دەرونی تەواو نییە ئەم نەخۆشە لەوە کە عازەتی خەڵ بە عازەتی خۆی بات پێویستی بە چاودێرێکی چڕ هەیە لەژێر کەسی شارەزایە دکتۆرە لەژێر ئامێرا بێ چاودێری ئەم نەخۆشە بکرێت زۆر باشە کا کوردە منەوێ بزانم کاتێک کە نەخۆشە گێتەنا ئەم بەشەوە ئێوە چۆن مامەڵی لەگەڵاکە بێگومان ئەمەوکو لە سەرەتای باسمان کرد کە مەترسی لە هەر کۆندامێکی گرنگ دروست بێت ئەو نەخۆشە پێویستە داخلی چاودێری وتکرێ ئێمە ئیش لەسەر ئەو خاڵە دەکەین کە یەکەم هەنگاوە بۆ دروستبوونی مەترسی ژیانی ئەم نەخۆشە بۆ نمونە نەخۆشێک کێشەی خۆی کێشەی سیەکانی هەیە یا کێشەی گورچیلی هەیە بەڵام لە شوێنێکی تووشی نەزیفە بووە تووشی خوێنبەربوونێکی زۆر بووە بۆتە هۆی دروستبوونی حەڵە پێڵێن شۆک یعنی تەواو بێهۆش بووە ئێمە کار لەسەر ئەوە ناکەین کە دابنیشین بیر لەو بکەینەوە هەناسەدانەکەی چی بۆ بکەین بیرەوەکەینەوە چۆن ئەم نەزیفە ڕاگرین چۆن وای لێ بکەین ئیتر ئەمە نیە ڕاگرین و نەبێت هۆی مردین نەخۆشەکە ئەنی یەکەم خاڵی چاودێری وردوەیە کە چیەکەی خاڵە گرنگەکانی ئەم نەخۆشە کە دەبێتە هۆی لە دەستوونی ئەم نەخۆشە و یا مردنی ڕای بگرین باشە تەمەن چاودێری ورد چۆن دروست بوو چاودێری ورد بە مێژووەکە تێپەڕی ئینجا ئێستا بۆ بەم چاودێری کە ئێستا خەڵک خۆشبەختانە ئەنی بەشێکی زۆری چارەسەر دەکرێن ئەو نەخۆشانەی مەترسی لە ژیانیان دروست دەبێت سیستەرێکە بوو لە جەنگی جیانی جەنگی جیهانیەکە لە جەنگێکە بوو ئەم سیستەرە ناوی فلۆرنس نایتنگل بوو ئەم سیستەرە کاتێک کە لە جەنگا بوو دەیبینی بریندارەکان زۆر بوون چی کرد بەشە برینداری جیا کردووە لە بەشە بریندارەکانی تر ئەم بەشە بریندارانە کە جیای کردەوە زیاتر ئیهتمامی پێیان ئیهتمامەکە چی بوو مەقسەوە بوون کە زیاتر وەزعیان خراپتر بوو لەوانەی تر سەیری کرد ڕێژەی باش بوون ڕێژەی چاک بوون زیاتر بووە بەمە بیرۆکەی دروست بوو کە وایە ئەو کە نەخۆشێک کە مەترسی لە ژیانی هەبێت ئەگەر ئامێر یا پێداویستی یا کەسی شارازەتر خزمەتی بکات لە شوێنێکی تایبەتە
مەترسیەکانی ژیانی تێپەڕێنێ و لانی نامرێت. ئەمە وای لێ هاو بە مەرحەمەر هەر پێشکە و هەتا ساڵی 1950 دکتۆرێکی بێهۆشکار بە ناوی پیتەرەوە ئەم دکتۆرە چی کرد دەستی کرد بەوەی کە بە شێوەیەکی سیستماتیک ئەم شتە ڕێبخا، شوێنی تایبەتی بۆ دابنێ، ئامێری تایبەتی بۆ دابنێ، کەسی تایبەتی بۆ دروست کات، بەم شێوەیەش وەحدێکی دروست کرد ئەو نەخۆشانەی کە پێویستیان بە چاودێری وردا بە ئامێری هەناسەدانە بۆی دانان و سەیری کرد بەردەوام. سوودێکی زۆری هەیە و یعنی ئەو نەخۆشانەی کە مەترسی لە ژیانیان هەیە بە شێوەیەکی باش ڕزگاریان دەبێ. ئەو نەخۆشانەی هێنە لای ئێمە تەمان وەکو پێم وتی شتە گرنگەکان چارەسەرەکەن یەکەم دوای ئەوە دەستەکەین بە دروستکردنی تیمێک. تەمان چاودێری و تیمێکی گەورەیە، یەک کەسی نییە لە کارمەندەکەەوە بگرێت کە تایبەتە بەو بەشە. زۆر باشە، لێرە پرسیار دروستێت. تۆ ئێمە باسمان لە هەستیاری ئەم بەشە کرد کەواتە بە دڵنیاییەوە ئەبێت ئەو کارمەندانەی کە لەم بەشە ئیشەکەن یەکەم یعنی بێ کەسێکی لە ڕووی دەرونیەوە کەسێکی کامل بن و دووەمیش کەسێک لە ڕووزانسی و کەسێکی چالاکیش بن، چکە لەوانەیە هەموو کارمەندێک نەگونجێت بۆ ئەم بەشە لەبەر هەستیاری ئەو نەخۆشە. بەڵێ، خۆی وەکو باسم کرد کەسی تایبەت بن ئەو کەسی بۆ نمونە باسی کارمەندەکە بکەین. ئەو کارمەندی کە لوێیە ئەبێ زانیاری هەبێ لە مەقسە مەوادی بێهۆشکاری، چونکە نەخۆشی وایە ئەمە بێهۆشیەکەین و خێنسە جیاز. زانیاری هەبێ لە شیکاریەکان، جۆری شیکاری خوێن و مانە. زانیاری هەبێت لە عیلاج تەبیعی، چارەسەری سروشتی. زانیاری هەبێت لە ئیشەکانی بەگشتی کۆئەندامەکانی مەقسەمە پەستانی خوێنە، هەناسەدانە. ئەبێ زانیارێکی گرنگی هەبێت وەکو جەنابی شەفەر بوێت دەرونێکی مەقسە بزانێت چۆن نەخۆشە تەعاملی لەگەڵ ئاکات، کەواتە کەسێکی تایبەتمەندی ئەوێت. ئەمە یەک. وەکو وتم گروپێکی گەورە دروستە کێک کە کارمەندەکان دکتۆری بێهۆشکاری تیایە، دکتۆری هەناوی تیایە، جاری وایە دکتۆری شکاوی، دکتۆری نەشتەری گشتی، جاری وایە وای لە یەک بەرەو سەروترە ڕوان تیمەکە. ئەم تیمە دانیشن پلان دانین بۆ ئەم نەخۆشە. ئەم نەخۆشە چی بۆ بکرێت؟ چی پێویستە یەکەم جار بۆی بکرێت؟ لەسەر مەترسیەکانی، لەسەر ئەو خاڵانەی کە مەترسی لە ژیانێت و کۆئەندامەکانی کە کێشەی هەیە و جۆری ئەو نەخۆشەکەی گایدلاینە دروستەکەن، بەرنامەیە دروستەکەن پێکەوە کە چۆن دەرمان و پێداویستەکانی ئەم نەخۆشە دابینکەن و بۆ ئەوەی کە بە ئاسانترینشەوە سوودی لە ببینێت. ئەو نەخۆشانەی کە لێرەن ئێمە هەموو ستاندەری عینایی مراکەز وایە، هەمون ساڵی عینایی مراکەزە وایە، واهیە کە کامێری چاودێری لێیە. ئەگەر هەر نەخۆشێک، ئەگەر منافیقی نەخۆشێک گلەیی لە خزمەتکردن یا لەدای تەعاملکردنی دکتۆر یا کارمەندەکە لەگەڵ نەخۆشەکە، لەگەڵ مرافقی نەخۆشەکە، یا هەر خەلەلێکە بێ لە چوونەتی معالەجەکردی نەخۆشەکە، ئەتوانێت داوای چاودێری کامێرە بکە، داوای لێیانەوەی حاڵەتەکە بکە. و ئێمە کامێرەکە بەردەوام ئەو کامێرانەی کە لەناو ساڵی بڵێن عینایی مراکەزان بەردەوام ڕیکۆرد دەکەن، هەر نەک بۆ مەسلاحەتی نەخۆشەکە. ئێمە زۆر جارەمانەوەی لێ پێچینەوە یا کەم و کوڕی خۆمان یا کارمەندێکمان یا و دکتۆری لە بەشی عینایی مراکەزە خەفەرە، ئەگەر بمانەوێت کەم و کوڕێک هەست پێین کەم و کوڕێک ڕوویە، خۆمان زۆر جار کامێرەکان لێینەوە و بەدڵنیاییەوە و نەخۆش و مرافقی نەخۆشیش هەر کاتێک داوایم حاڵەتە بکرێ بۆمان جێبەجێ کردوون. کوردو ئەگەر بە ڕێژەیەک وەری گرین، ڕاستە لەوانەیە ڕێژەکان بگۆڕێ، بەس ئێمەمانە بزانین بە ڕێژەیەک وەری گرین تا چەندە ئەو نەخۆشانەی کە هێنێ ئێرە بە ساغیە چنەوە دەرەوە. ئەوە ئەو نوختەیە زۆر زۆر گرنگە. ئەمە ئێستاش گەوتین کێشەمان ئەو خاڵەیە بۆ سێرەکەی
طبعا لقال لكاتي خويا بيت لكاتي خويا كبيسيتي زوربي زوريان زوربي زوريان سوديلي بنينو باشتر اسنا درو بلا اهو كاراني كوي كم نخوشي سفادنا كاسول دم بشنا بينيو الدري جناب عليد كبشدرو بناصا يعني ب مردوي بشدرو يعني هيز سفادي لنا كاكين او انا ك فربرياريتيا فركيو خايل برياركان انتيا بو نمونه لما لك نخوشك هي وضع زور خرابه پیویستی به نخوشی به چاودری که یا به نخوشخانه سرکی یکی الان به پیویست به ناکه یکی الان پیویست که یکی الان به نبین که سرکی هر خزانه که خوی وای لکم مترسی جانی زیادتر بیه یکم خالوتم موتم اگر زوف رای نکوی اما ارگانک کندام اک من لدست شوا بیبه به دو کندام سودی زود زود نبید یعنی زود بریاردان و کسی راستش بریارده باید تکای لخلده کم تکای تداخلات یعنی واز لو بين تداخلي كس كم بشوي هلا لو هكا خلق بي زانياريه بلا شوي بزيشكي هركسو بشوي كيت يا لو هكا استافي نخش خانش بي يا دكتور بي بدام لو بشنا بيت سيرك براري غلط يا الله بيزنا هكا وما كاين اب كاين هم كاتكدرنك كي هم جواي لي كريت نخوشكا بشوي كشوا كان واز ايتيك بسيت كبهشوك سود لا بشنا بينا اما يا خالي خالي دوام طبعا او نخوشانه که پیویستم بمشوینه براستی کلفه که زور زور یعنی بید یعنی که گلو بلاتانی که اوکو بریتانیا بسی بکنین یعنی لشتوی که اگر نخوش داغل بید نزیکی 800 پاون نیوه یک شو 800 پاون اگر نخوشکی بمقصد بویس پیویستی با چاودیری زیادتر بید لاکب گاتا 1000 پاون یعنی کست که زور زوره تیگه ام کست زور هچنه لیره بشتوی که دابین کراو بس بلام یعنی جاری وایا او نه کوسته که زوره تو در قد نه اید یعنی یکو پیویز نکره خاله که تر که آیا با چی نخوش که جاری ویچه در سودی لی نبینه لکاتی پیویز های نویتی با نخوش خانه بس لکاتی چاو دیری کردنی و چار سر کردنی تداخلاتی که زور زور دکرد لیلان کسو کارا که یو جاری تداخل ایشی پیزی چی که اکن اما نکره او نکره اما ایشی خواه از آن چون چار سر کرد او تداخلات کرد سر که مجموعه کس لو نخوش دروس بيت هر كسب نوع اقساك كاك بقى او كين كاما او نكين اما انا براسي هو كاري زود وسريكين كان خوش سودي لنا بينه وحالتك شي جاري وا كتب بيش يعني لكاتك بيني بو سودي لنا بينه بو نخوش بو خوي بساني خوني برز بو لشنك كبسانك برز بو تو بهوش بو دوي روجك بيان زانيو دوي روجك بيان زانيو که چونه تسری تمن و بتواتی خانکانی میشه که مردون برای که ماهی که زور بیهوش بود ای تمن و کاتبین بایره هیچ سوالی که نبینه برای که تو بشه که کندم گرنگکانی جانی لده زده هیچ سوالی که نبینه لده که واته و پیلن چیم پیلن هوپلیس کیس معنی به هیوان بلام چی اما حدث بر روی امکسانه و نهینین ویل اولاتانی پیشکو تو براسی اوانو کچون نوعی ازنه ایرن چون کست که زوره الان یاب چور مالو یا شونه لقاوشه که لبروی كاسفادينيا بضام يما وكو هر چاوديري ود لم شاني خو من لولاتي خو من هر شنكه وانا كن هم نخوشه غورا گرن لبروي كه هم بمراعاتي كسوكاده كه بلم پيشانه و تركا كه ام نخوشه لواك لسايا نو نو سودينه به زور باشه من لم پرسارك مو زور جهر لن نخوشه كان بون من هند حالت كاكاد نزيكي مردن الان با اكسجين بانا اگر اكسجين كي لكي تو امر هر زكم باسه لم حالتش كي طبعا تو مامی باشه که گرینگوان هی لو جوری پیلان آرسیور سپرایتی ریکورینگ یعنی مقصد چاو دیاری کردنی هناسان طبعا که با اکسیژن بنه خوونی بلکه کشه هناسی هبیه اما لواکه گوشی لکانی لیش کوت بن لواکه دلی هارت فایلر بن یا تا دلی لیش تا لواز ببید یا تا خللی لمش کدما را بیه که تایبت با کندامی هناسدان یا با اکسیژن اما انا که خللی انتیکو حرب اوتوماتیکی خوی دلو گرچیلوانه فریو نکن که بون اکسیژن لشه با جوانی اشکاتو یا مخصوص کوک سوراخ خوی تاب که بوی به آسانی سر کی ببی اکسیژن نمینه دیگه لبرو به پیس اکسیژن لسه بر دوام بلم اما تر پیس جوری نخوشه که اب چه کار گوای لکه ما کار گب دوزینو چاره سر یکین جاری واشم با اکسیژن بنوای لی هر با اکسیژن اعتیادین خین سر ام امیره بون امیری ویتنتی لتر که ایتر او همو کندام هناسدانی به سبب امیرو جوری که تر ل امیر بریتیا ل دیفیبریلیتر که ام امیری اما او نخوشی که دلی بر وستان رو یا وستی انتیگه چه بم امیره دلی اهنوا
ئیش پێکردن و ئیژەکات. ئەم ئامێرە پێوتە دیفیبریلەیتە ئامێری دیسی. جۆرێکی تری لە ئامێرەکان کە پێویستە لەم شوێنە هەبێت بەڕاستیەکەی ئەگەر نەخۆش گوچیلەی وەستابێ بە لە شوێنێکی ئاوا ئامێری شۆردنی گوچیلەشە بێ بۆەوەی کە شۆردنی گوچیلەشی بۆ بکات. بەڵام زۆر جار نەخۆشەکە دەبرێتە سنتەری گوچیلەشتن بۆی لێوێ بیکەن. جۆرێکی تری ئامێر کە زۆر زۆر پێویستە لەم شوێنە هەبێ ئامێری سۆنەر و ئیکۆیە کە زۆر جار لە سنتەرێکی وا بەدی ئەکرێ. ئامێرێکی تر بریتە لە سرنج پەمپ. ئەم نەخۆشانی کە لێرەن دەبێ بە ئامێر ئەو دەرزی و دەرمانوشتەی کە بۆی دانراوە بەکار بێت. ئامێرێکی تر ئینفیوشن پەمپ بۆ و دەرمانانی کە بۆ نەخۆشەکەی لە ڕێ ئامێرێکەوە بە پرۆگرامێکی تایبەت کراو وردە وردە ئەو دەرمان و دەرزی و شتانی کە بۆی نووسراوە ئەدرێ لە نەخۆشەکە. توان ئێمە ئەو نەخۆشانەی کە باسمان کە تەنها ئەو نەخۆشانە نین یانی کە کێشی کۆ ئەندامەکانیان هەبێت مەترسیانە بێ بۆ نم لە نەخۆشیش هەیە لە نەشتەرگەریەوە ئەم نەخۆشانە داغڵی عینایە دەبن. ئەو نەخۆشانی کە لە نەشتەرگەریەوە یاوەتە خەبەربوونەوەکان درەنگە یاوەتە نەشتەرگەریەکی گەورەیە کە ئەم نەشتەرە گەورە پێویستی بەوەیە دەدوای نەشتەرگەری بێتە چاودێری ورد بۆی چاودێری کۆندامەکانی بکرێت کە بزانرێ ئایا ئەو نەشتەرە گەورەیە نەبووتە مەترسی بۆ سەر کۆندامەکانی. بە نمونە ئەم نەخۆشەکە ئێستا لەبەر دەستمانایە نەشتەرگەریەکی گەورەی بۆ کراوە کە وەرمێکی گەورە لە سەریا بووە بە ماوەی هەشت کات ژمێر نەم خەسخانەیە ئەعملاتی بۆ کراوە و دیاوە پێویست کراوە کە بێتە چاودێری ور بۆی کە چاودێری بکرێت. چاودێری چی؟ چاودێری ئەو نیشانانەی ڤایتڵ ساینانەی کە ژیان لێبەندە. بۆ نمونە کاکدانای جەنەبتان وەکو ئەم کارمەندەی بەڕێز کەی بینن چاودێری چیەکە؟ چاودێری هەناسەدانێکات، ڕێژەی ئۆکسجینەکەی، چاودێری پەستانی خوێنەکە، چاودێری چەند جار هەناسەدانێکە، چاودێری پلەی گەرمایەکە. ئەمانە بێت چاودێری چڕ بکرێت بە بەردەوامیش بنووسێت بۆ ئەوەی کە لە هەموو سەرسەعاتێکە ئایا پێشاتەکانی چین؟ ئایا ئەم پێشاتانە بەرەو باشتر بوون یا خراپتر بوون؟ ئەگەر خراپتر بوون ئەبێت تۆ بیر لە ڕێگەیەکی تر بکەیتەوە یاتە جۆری دەرمانەکە بێ یا تەکنیکی ئیشکردنەکە بگۆڕی بۆی کە نیڵی ئەم خراپبوونە زیابێ. ئەگەر بەرەو باش بوون بێت تۆ مشانە زیادە چاودێریەکەیت تا بەپێی ئەم چاودێریەکرێ. وەکو بەڕێسانێک بینن لەو ئامێرایە ڕێژەی ئۆکسجینی تایە چەند جار هەناسەدانایەت، پەستانی خوێنی تایە و لێدانی دڵی تایە چەند جار. تەمەن ئەم نەخۆشانەی کە هێنە چاودێری ووت ئەبێ هەموو شتێکیان بە بەرنامە بێوریتێ دەرمان لە حەتا لە شێوازی جوڵاندنیان نەخۆش کێتە چاودێری ووت. زۆربەیان ئەو نەخۆشانەن چۆن تەشبینە بێ مناڵی ساوا هێتە بەردەستی هیچ شتێک ناتوانێت بکات، ناتوانێت نان بخوا، ناتوانێت بجوڵێ، ناتوانێت وەکو پێویست جوڵەکانی خۆی بکا. ئەم نەخۆشەکێت لەبەر دەستمانایە. بە نمونە وەکو بەڕێسانەی بینن ئەم کارمەندە بەڕێزەمان خۆی بە بەرنامە بە ئینفیوژن پەمپ و سرنج پەمپ دەرمانەکانی هاتێ، بە بەرنامە جۆری خۆراکەکانی هاتێ، یاوەتە مغەزیە هاتێ کە چەند پێویستکە چەند پێویست نەکات بە پێی حاڵەتی نەخۆشەکە. ئەم نەخۆشە بۆ نمونە لەواکە زۆربیان ناتوانن بەدەم شت بخۆن. ئێمە لە ڕێی سۆندەوە کە بۆ گەداڕوە ئەم سۆندە لێوە خواردنی تایبەتێنێ شیر بێت یا خواردانە کە پێویستە بۆ نەخۆشە ئەیرێت ئەم نەخۆشە ناتوانێت بجوڵێت. کەواتە ئەو کەسی کە لەوێ کارمەندی لەوێ جوڵە جوڵی پێکە ئەم دیوە ئەو دیوی پێکات بۆ ئەوەی کە بە ماوەیەکی زۆر لەسەر ئەو شوێنە بێت تووشی ئەو شوێنە خانەکانی دەمرن و پێڵەن بێت سۆر. ئەم نەخۆشە پێویستی بەڕاستی بۆ نمونە پێویستی بەوەیە کە بەردەوام تۆ مەراعاتی کەی تۆ نەخۆشێک لە شوێنەکە بێت نەشتەرگەریەکی گەوری بۆ کراوە. لێرەیە پێویستی بەوەی کە لە بای دەرنەکەشەوە ئاسایی بکەیتەوە.
ئیشکردن لە بەشی چاودێری ورد ئەتوانین بڵێن زۆربەی وە گوتم دکتۆری ئینتێنسڤس دکتۆری بەشی چاودێری ورد بەڕێوەیە با بەڵام هەموو لە سەتا سەد ناتوانین بڵێن هەموو ئیشەکە دکتۆری مخەدیرە یا بەشی چاودێریە بە هەماهەنگی لەگەڵ پسپۆڕیەکانی کە وەک پسپۆڕی باتنی پسپۆڕی جەراحی پسپۆڕی گورچیلەکان و پسپۆڕی بەشەکانی تر بە پێی حاڵەتی نەخۆشەکە ئێمە زۆر جار نەخۆش داغەڵەکەین ڕاستە ئێمە هەم زۆربەی ئیشە سەرەتایەکان و ئیشە قورسەکان بۆ نەخۆشەکانەکەین بەڵام لە حاڵەتێکا پێویستمان بە دکتۆری باتنی یا پێویستمان بە دکتۆری جەراحا ئەگەر ئەو نەیەت هاوکاریمان نەکات لەوانەیە زۆر جار ئێمە نەتوانین زیاتر عیلاج بۆ نەخۆشەکان بکەین وەک بڵێ ئیشێکی تیموێرکە هەموو پسپۆڕیەکان زۆر جار لە یەک نەخۆشە کە لە عینای مرەکەزە داغەڵە بێ تایبەت نییە بە یەک اختیساس و هەموو یانی نەخۆشمان هەبووە پێنج دکتۆری پسپۆڕ مراقبەی کرد و هەتا ئەوەی بتوانین نەخۆشەکە وا لێ بکەین کە پێویستی بە عینای مرەکەزە نەبێت ئەم نەخۆشمان هەیە لێرە لە حاڵەتێکایە خۆی هەناسەدانەکەی بەدەست خۆیەتی کێشەی نییە بەڵام نەخۆشمان هەیە وای لێیە بە بۆی مەسە هەرچی هۆکارێک بێت ئیتر ئایام هۆکارە حکومانتوان دەرەکی بێ یان ناوەکی بێ هۆکارەکان هەناسەدانیش ناتوانێ ئێمە چی ەکەین بە ئامێری ڤێنتیلەیتەر کە ئەم ئامێرە چێکە هەناسەی ئەیات ئەم ئامێرەوە بەرنامە کراوە یا خۆوا دەستکاریەکەی چۆن سیەکان خۆی هەناسە بۆ مرۆڤ دابینەکە بە بەچی بە هەناسەدان بۆ پەسانی ڕاکێشانی ئۆکسجین بە ئەمەلیەی گۆڕینەوەی CO2 ئەم بە فێنتیلەتەرش ئەو ئیشانەکە بە پەستانێکەوە کە ئۆکسجینی لەگەڵایە بە جۆری نەخۆشەکە و بە تەمەنی نەخۆشەکەش بە کێشەکەشی بەرنامای بۆکەی کە بیتێ چونکە ئەگەر هەنە حاڵەت هەیە کە هەناسەدانی ئەوەستێ تۆ کردداری هەناسەدان بۆ ماوەی سێ دەخە چوار دەخە بوەستێت تووشی مردنی خانەکانی مێشکە بێت کە خانی مێشکش مرد تەواوی تنیسان چۆنەڵی لە مەرکەزەوە شتەکانی خەلیلتێکەکە و ئیتر نەخۆشە بەرەوخرابنیان نەدەمرێت ئەم بۆی نەگاتەوە حاڵەتە و دایمە خۆ خانەکان پڕ ئۆکسجین بن خێنەخینە سەر ئامێرە ئامێری ئۆکسجین کە پێڵێن ڤێنتیلەتەری بۆ دادنێن وەکو باسم کرد ئەم نەخۆشە پێویستی بە چارەسەری سروشتیشە کاکدانە بۆ نمونە سێرەکەی بە ماوەیەکی زۆر لێرە ماوەتەوە عیلاج تەبیعی بۆ کات عیلاج تەبیعی بۆ کات بۆ ئەوەی کە ئەو ماوە زۆری کەسە جێگایە نەبێتە هۆی ئاوسانی قاچەکانی یا نەبێتە هۆی خوێن وەستان لە قاچەکان یا وەکو بەرەستانەکە پێویستی بە عیلاج تەبیعیە ئەم قەرەڵەی کە لەسەری پاڵکەوتۆم نەخۆشە قەرەڵەی تایبەتن وەکو پێشتر باس کرا ئەم قەرەڵە هەموو نەوعێک بە کارەبایی دەگۆڕێت ئەنی پۆزیشنەکانی ئەگۆڕی سەر بەسکەیت و قاس بەسکەیتەوە خوارە و نزم کەیتەوە ئەم لایکەی ئەو لایکەی ئەبی وا بکرێت چونکە نەخۆشە خۆی ناتوانێت بجوڵێت لا بێ بە شێوەیەک بێک بە شتێک بێکە ئاسانکاری بجوڵێت ئەم دۆشەکەی لەژێری هەبێت دۆشەی تایبەت بێت پێڵە نیماتیک بێت ئەم دۆشەکەی کە لەژێری ئایەتی میکانیزمێکی وای هەیە کە مەقسە بۆ نمونە بە کۆمپرسەری هەوا هەوای تێکەی بەشێکی بەتاڵە بێت و بەشێکی بەرزە بێت ئەو شتە لە دژات دۆشەکە وای یاریە کا کەم یاریکردن وای لێکا کە بەردەوام وکو مەساج لە لەش بۆی کە تووشی حاڵەتی وتمان بێت سۆر نەبێ یاوەتە ئەو شە ئەو خانەکانی ئەو شنە نەمرێت تەبان من حەز دەکەم چەند خاڵی باس کەم کە ئێمە لە ئیشەکانمانە ومان دەرکەوتووە جارویات زۆر زۆر پێت ئەسەفە بەڕاستی وەکو یەکەم جار باسم کرد تکایە لە شتی پچووک بە ئیهمال مەکەن بۆ نمونە نەخۆشێک پەستانی خوێنی هەیە پەستانی خوێن خەڵک دەرێ ئەلە بەسیتە هیچ نییە و حەپی خۆم شتانە و ئیهمال دەکرێت یاوە تا ڕێنمای غەڵەتی پێ دەیرێت ئەو پەستانی خوێنە واد لێیە کە وردە وردە ئەبێتە هۆکاری سەرەکی بۆ خراپبوونی دڵ وای لێیەتە تۆ ئەوکو وتم کۆندا مەسەریەکانی دڵ لە کارەکەون و هیتە ئەم شوێنە بەڕاستی ئەین تۆ بەدەستی خۆت دوا لێ مەکە کە بکەویتە شوێنێکی گەورەتر ئەم شوێنەی کە من لێرەم هەم ماندووبوونێکی زۆرەوەیە هەم پارەیەکی بەڕاستی زۆرەوەیە ئەم شاری جەنابتان ئەزانن لەم شارەیە تەنها نزیکەی بە هەموو سلێمانیە کە چەند ملیۆن کەسە 15-20 خەڵوێرە هەیە بەڕاستی 15-20 شوێن نەخۆش هەیە ئەین تۆ سەیرکە لە چەند ملیۆن کەسە ئەوە نەهەیە بە ئاسانی و شوێنە دەست ناکەوێت لە شوێنی تریش هەمانە شوێنی کە ئاهلین حکومینین
اوانش محددن هانا پینج ده یا پانزه یعنی شون اشتکاونه آسان نیه قاوش نیه براستی تو لرکاتکا اشتبی بسید قاوش با آسانی دست ناکن جا تو خوم گینه ام حالتکا پیویس بم هم مشتبید که نرخی که زورد لسر بید یعنی تو هم لروی مادی شو زراری که زورد لیگه هم لمو جانی خوشتو و یک نقطه تریشه تکال لهمون نخوشک دکم که مکل لره بینی بداخوا که نخوشکا تو ببی هوشی لنخوش پرسین لکسوکای نخوش ام نخوشا چی بو؟ الان نزنی چی بو؟ کسی لگل بو؟ نه کسی لگل نبو؟ ای خوی نخوشی چیه؟ والا دکتر اما ماوی که زور پسانی خوی نزور برز بو یا شکری که زوری هب بو گیش ببی هوش بید من تکا کمو کسان قد بطنی نه چی بوشنه بوشنه که دور نخوش من بو تو بو ایره با ماوی دور روش دنه و سارکی خوی بی هوش بو با خوی پسانی خوی نیه بو پسانکی برز بو توا دوای دو روش دوزی هم طبعا دو روش دوزی نوی نخوشک او اکید هم اندام مکانی زبی اندام مکانی لکار کوتون و داخل تو تیره طبعا سودی نبود وفاتی کرد بوی اون نخوشانه که حالتی که وان هیت که کم بتنیا با متن به هیچ شنی که بتر بتی شنی دور با کسی که هنگ لگلابه چون کسی که لگلابه بزودتر با آسانتر اگر نرته خسخانه یک نقطه تر هست که من براسی اوش پیام اسفه منال وکو جناب تان زنن زور ناسکه با حالتی پشی بسیط با تایی بسیط اگر اهمال بکری وای لی ورده وردم تایی دبیت وای که حالتی زوری بسر بیتو که پیویسی بشونه که وای بیتو دوش فریان نکوه منالا کان اهمال نکن هر کس لشونی خوی براسی نبیتا یا پزیشکی منالا که یعنی و باشتر که کسی پیویز دکتوری پسپور لوش تایا اگاداب کریتو او نبیت هوی اوی که مترسید لجانه که دورز بیتو و خالی آخریش که من حزقم که باسی کم اوی که جا باسی شم کر تکا کم با لبریال دان که نخوشیت ایره یا که لیره دبیت اونا تداخل نکره لشکانی یا پزیشک یا لشونکه یا آرام بگرن اوی که لسر اوانا پیویز تا درونی نخوشکه برز را گرن من لیره که من لهمو چاو دیری ورده تعمل سردان من نیه بو لبر چی لبر خاله یا چند خاله دوامیش بو گواسنوی نخوشکان ام منعی زور خراب بونم نخوشکه که تا جور و نخوشی که بومی گزتو یا ام نخوشه چه در بودر گزتو بو یما دو بی چاو دیری ورسی رکی نبید سردانی کردن هبید و اگر لحالتش سردانی کردن هبید بس بوی که تو نخوشکه دل نایی بیتو نک با عکسوا اما خلاب وات د جوړو نه خوشکې تری ونه ویران کړو ته لای ګریا و یا وتا ان نه خوشو بد اخوا ته لره بل سری مخسیه ما توانه تو زی قصه لګلا کښ ته ګریا و ب ګریا و ب سری و هم فاتحي بس راخو اندو قینا قران پیروزه بس بلم تو اول نه خوشکا کی وک بلی ایت له سو تعذیب ودور سکی نه خوشه بو مخسیه بو سدان کړو قران شته کی پیروزه هم نه زانیم بس بلم هاتو لای گویا داینا و نخوشکه اما کسر من کردو ام سری دل ولی آنش من کردو همی خراب بود چون ما از اینو اتو تطاو مکوتای هاتو یا سینه بسرا خوینن برو سر خرب قبرانی بن بود که کم که نیره که ام لسدای نخوشکه تن هات شی کن دو مخس معنویتی بو برس کن و گیر عالی رد مکانی او باشه کن پزیش کن و بون من نخوش معنی لجوری معنی جوری عزل معنی اما عزلا که بیش کس نبی سدانی که مشتکانی تایبتا ایتر ما ازله بووی که عین خوشی و هک بگوز رتو وایروسی بیت معنی با آسان ترین لاکت کارمندگی بچه بولا یا بشوی کی واب چه بولا یا دکتوره که که زور خوی پاره زیری گوز رتو شوی ازلانش مانی و جور ازلانه که نخوش به ایش وکسر دانی ناکه و من ایوادارم همو کسی لشی ساق بیت و همو کسی بشوی بجید که زور جایی نمترسی دار نبیتو رین ما یکان که وک پیویست
وربگرید و انشالله هم لایک سلامت ببن.